وهو العلی العظیم. اللە جل جلاله چییە؟ عەلیە. عەلی بە معنای چی دێ؟ بڵند. بڵندی اللە، علوی اللە، یەکەمیان علوی قەدرە، یعنی ڕێز و شکۆ گەورەی ئەو بڵندە. دووەمیان علوی زاتە. سێ جۆرە. ذاتی اللە بۆ خۆی لەسەر عەرشە و بڵندە لەسەر ئاسمانەکانی. سێیەمیشیان علوی صیفاتە، صیفاتەکانی اللە جل جلالە بڵندن هیچ کەسێ پێی ناگا. کەواتە زانیمان کە وترا اللە جل جلالە عەلیە سێ بەشە، علوی قەدر، علوی ذات، علوی صیفات. هەرسێکی ئەبێ بۆ جێگیر کەی. ئەهلی سوننەت و جەماعە هەرسێکی بۆ جێگیرەکەن. بەڵام جەهمیەکان ئەڵێن علوی ذاتی نییە، بە ذاتی خۆی لەسەر عەرش نییە و لەسەر و حەو ئاسمانەکانەوە بڵند نییە. ئەڵێن بەس سیفاتەکانی بڵندن و وە قەدریشی بڵندە. جەهمیەکان وا ئەڵێن، ئەوەش کوفرە. ئیتر جەهمی لە تەبەقەی یەکەمەوە بیگرە تا ئەمانەی ئێستا کە هەن هەبێن وا ئەڵێن. ئەوەش کوفرە. لە سوننەی حەڕبی کیرمانیا خوێندمان یەکێ لە ئیجماعەکان چی بوو؟ زانایان کۆدەنگن لەسەر ئەوەی هەر کەسێ بڵێ اللە بە ذاتی خۆی لەسەر عەڕش نییە و علوی نییە کافرە. خوێندمان لەوێ. باشە کە کافریش بوو نوێژ لە پشتیەوە دروست نییە. واضحە؟ عەظیمیش هەر سیفەتە بۆ اللە جل جلاله کە بە مەعنای ئەو پەڕی گەورەیی دێ چ لە ذاتی خۆیا چ لە دەسەڵاتیا و چ لە ثەواب و عیقابیا. ئەمە.